لە ڕووداوێکی نادیاردا لە فلکەی حەریق لە قەزای سۆران هاوڵاتییەک بە ناوی فەرهەنگ قارەمان ئەبابەکر کوژرا. فەرهەنگ کرێکاری فرۆشگای ڕەواندز بوو لە نزیک بنکەیەکی پۆلیسی فریاکەوتن. لەناکاو گوللەیەک لە دوورەوە دێت و بەر سەری دەکەوێت و دوای گەیاندنی بە نەخۆشخانە گیانی لەدەستدا. تاوەکو ئێستاش بکوژانی نەدۆزراونەتەوە. لێکۆڵینەوە لە ڕووداوەکە دەستی پێکردووە، تاکو ئێستا هیچ کەسێک لەسەری دەستگیر نەکراوە، لەبەر ئەوەی سەرچاوەی تەقەکردنەکە تاکو ئێستا بۆمان بەدەر نەکەوتووە و پێدەچێت گولەکە لە دوور ڕاهاتبێتن وەکو پشکنینی سەرەتاییشانی کە لەسەر لاشەی گەنجەکە کراوە شوێنی بەرکەوتنی گولەی دیارە بەڵام دەرچوونی نەبووە هەر لەناو سەری مایتەوە. فەرهەنگی تەمەن 17 ساڵ دوای کەوتنە سەرزەوی لە بەردەم دوکانەکەی کەس نازانێت کەوا گولە بەر سەری کەوتووە تا دوای ئەوەی گەیاندوویانەتە نەخۆشخانە چونکە لەو ناوچەیە هیچ کەس گوێی لە تەقە نەبووە. کەسوکاری ئەو گەنجە داواکارن حکومەت بکوژی کوڕەکەیان بدۆزێتەوە چونکە ئەوان وەک خۆیان دەڵێن کێشەیان لەگەڵ هیچ کەسێک نییە. برا ئەمن وەکو باوک کە فەرهەنگ کوڕی من بوو کوڕێکی زۆر بێ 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 عنی بێدەنگ بوو کوڕێکی باش بوو دەگە هەموو کەس دەهاتەوە زەڕێ هیچ کەسەکی نەبوو باوەڕ ناکەم هەتا ئێستا هیچ کەسەکی لێ عادز بوو بی لەو کوڕی هەتا بڵێ کوڕێکی مادە بوو بێدەنگ بوو ئەمن لەو کاتی لە ماڵێ نەبووم لە دەرێ بووم کە برای تەلەفۆن لۆ من کرد برای کەراوی سەرهەنگە تەلەفۆنی لۆ من کرد گوتی فەرهەنگ بەربوویتەوە على ساز لە دوکانێ بەربوویتەوە باوەرە تەواری کە چوم فەرهەنگ دەنا خوینێدا بوو کە دەنا خوینێدا بوو ئیدی ئەوەی لەوێن دەرێ پێویست بیلۆیان کرد لە خەستخانێ تەواری ئیدی کتابیان لۆ کرد و گوتیان دەبی بیبەنە هەولێرێ لە ڕێگا تێکچوو لەگەڵی عەلی بەگ تێکچوو لە خەستخانەی غەریفانێن لادا لەوێن دەرێ گیانی سپارد ئێجا ئەمن وەکو باو داوا لە حکوومەتی هەرێمەکەم لە بەرپرسان سەرەداوەکەن لۆ پێیا بکەن لەو کەسانەی کە بۆ شارەزانە لەو بوارەی هیچ شتەکی نزانین ئەمە داواکارم کە شتەکی ینی سەرەداوەکەن لۆ لێ هەڵکەن ئیتر سپاس وەکەم. بەخوای دروستە و کوڕە بە میهنە لە کنەمە شاگرد بووە بەس وەکو ئەوە وەچی برایەکی مە بووە برایەکی کچکەترەمە ڕەفتارمان دەگە کردیا هیچ کێشە و مشکلەکمان هەتا الان نەبووە نێزیک ساڵێکە لە کنەمە بووە ئەمە سیقەی تەواومان پێ بووە توکان لە بن دەستی بووە بە تاقتێن لە توکانێ بووە هەتا الان نە کێشە هیچمان نەبووە دەکرد. ڕووداوەکانی کوشتن و خۆکوشتن لە هەرێمی کوردستان ڕووی لە زیادبوون کردووە، بە جۆرێک تەنها لە ماوەی مانگی یەکی ئەمساڵدا لە شارۆچکەی سۆران سێ هاوڵاتی خۆیان کوشتووە و فەرهەنگیش لە بەردەم دوکانەکەی بە گوللەیەکی کەڵاشینکۆف کوژرا. ئەمە ئەم دوکانەیە کەوا فەرهەنگ قارەمان ڕۆژانە کاری تیا دەکرد. لێرە گولەیەک بەر سەری فەرهەنگ دەکەوێت و دوای گەیاندنی بۆ نەخۆشخانە گیان لەدەست دەدات. تاوەکو ئێستا.